کێشی کارەبای مۆلیدە و گرفتی کەمی ڤۆڵتیان نیگەرانی لای هاوڵاتیان دروست کردووە بە تایبەت لە وەرزی هاویندا. مامۆستا فەرهاد باس لە خراپی ڤۆڵتیە دەکات لە وەرزی هاوین و دەڵێت گەڕەک بۆ گەڕەک دەگۆڕێت بە تایبەت لە هاوینە و کێشەیان هەیە. خۆی گرفتی مۆلیدەکان بەعام ئەوە لە کوردستان ئەو کێشەیە هەیە هاوینان ڤۆڵتیە کەمترە. سەبەبەکەی چیە لەوانەیە هاوڵاتیان هەموو وەکو هاوڵاتی نەمدەزانی. بەڵام بە مروری زەمان کە ئەو فترەی ئەوە چەند ساڵەکە مۆلیدە بەردەوامە شارەزای کێشەکان بووینە. ئەو کێبڵا خۆی لەبەر ئەو گەرمایە دەرەجە 45 گەرم دادێ، کە گەرم دادێ ئەو کارەبایاشی دەکەوتە سەرێ ڤۆڵتیەکەی وەکو پێویست نییە. ئێستا هەر کەس لە ماڵی خۆی دەزانی کابرا نەفسی مۆلیدێ، نەفسی مەوقعە لە زستان هیچ کێشەی نییە، لە بەهار هیچ کێشەی نییە. بەڵام کە دەگاتە مانجی 7 و 8 و 9 لەو سێ مانگەی بەڕاستی کێشە دروست بووە لە هەموو خەڵک. لیژنەی تایبەتی چاودێریکردنی مۆلیدەکان لە پارێزگای هەولێر ئاشکرای دەکەن چەندین سکاڵایان بەدەست گەیشتووە لەسەر ئەو بابەتە لە پێچینەوەیان لە بەشێک لە خەون مۆلیدەکانیش کردووە. سنوورەکە کێشەیە بی ئێمە بە زووترین کات چارەسەری دەکەین و لۆی دەچین و خاوەن مۆلیدەکەش پابەند نەبی و عقوبەت دەدرێ و زراعەتی پێشماری لەگەڵ دەکرێتن. زراعەتەکان پێشماردنە پێشمردن و بەڵێن نامەیە و مەسەلەن جار یەکەم بەڵێن نامەی پێدێن کە خۆی چابکە مەوڵەتە چی دەدەینێ 24 کاژمێر یا 34 کاژمێر کە پابەند بی کە پابەند نەبوو ئێمە بە دواداچوون دەکەینەوە و پێشماری پێدەژمێر دەرێ. لە پارێزگای هەولێر لە ناو سەنتەری شار 1170 مۆلیدە هەیە و لە دەوروبەریش 870 مۆلیدە کە کارەبا بۆ هاوڵاتیان دابین دەکەن. هەموو هاوینێک گرفت بۆ کارەبای مۆلیدەکان دروست دەبێت و هاوڵاتیان گلەی دەکەن لەوەی کە ڤۆڵتیەکەی وەکو پێویست نییە. لیژنەی مۆلیدە ئەهلیەکانیش دەڵێن هەر هاوڵاتیەک و هەر گەڕەکێک ئەم کێشەی هەیە باس کاڵا تۆمار بکات و سزای هەر خاوەن مۆلیدەیەک دەدرێت کە ڤۆڵتیەکە کەم بکاتەوە. ڕێناز سەعالی کوردستان 24 هەولێر.